سیاریتی او کاندیدلی چویه ایمه لسر اوانه زور مناقشه مان کرد پانیل یک برپرسانی دزگای حلب جاردنی یکیتی و گوران و کومالی کو کردو تاوا او یا گدر مدو که بنو تان هیو ماهی که شتی جیاواز بان هبه لیره هرچان او رفت گرنگی یک لیستی کرد بو حلب جاردنی انجومنی پاریزگاکانی عراق توری قسکانی آنا همویان لسر او کوکن که اگر کرد یک لیست نبید کاریگری زور لسر رژی کرسیکانی کرد به تایبد لکرکوک دروز دبیت هر هیزی کولانی سیاسی نک کرد لان پیکاتکانی تریش اگر همویان کون ابنو طبیعتی او انتخاباتا تمثیلی نسبی و یک بازنی هر پیکاتی کرقا انتو یک لیوی هیزکانی خوی یک نخواه لیست یک نبیت رژی چی باش دنگکانی افوتی لکه دنگکانی شفوتا لنتیجه کرسی کم تردینه از مونتالکانی کرد لناوچه کردستانیکانی دروی اداره هرم توری که دیکی کوبون و کبو دو پاد لوکرای و که هکاری سرکی لوازی کرد نبونی یک دنگی بوا لو ناوچانه دا سنگکان بریتی لوی که وکوتم هنک بەژۆندی تەسکی حیزباتی هۆکار بۆ بۆ ئەمە ئێمە وەکو بزوتنەوەی گۆڕان لە ماوەکانی ڕابردوش ڕامان گەیاندووە هەمیشە لە پێناوی ئەو ناوچانەیە ئامادە بووین لە حەقی خۆمان تەنازول بکەین بۆ ئەوەی کورد بتوانێت بە یەک دەنگ و بە یەک ڕەنگ بەشداری ئەو ململنایە سیاسیە بکات ئێستا لە هەر کاتێکی تر زیاتر دووپات لە یەکریزی هێزە سیاسیەکانی کوردستان دەکرێتەوە هەوڵ و دەنگێکی زۆر هەیە بۆ ئەوەی کورد بە یەک لیست بەشداری لە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق بکات بۆ ئەوەی پێگەوهێزی کورد بۆ ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیداری هەرێمی کوردستان بگەڕێتەوە هاوژین جەمال کوردستان 24 سلێمانی